کردم، من ناوم شۆخە کامەڕان عەبدوڵڵایە، دەرچووی بەشی ئەندازیاری شارستانیم لە زانکۆی کۆیە و لە ئێستاشدا هەر لە ناو زانکۆی کۆیە دەوام دەکەم. من لە تەمەنێکی زۆر بچووکەوە دەستم بە نووسینی هۆنراوە کردووە و لە پۆلی دووی سەرەتایی بووم کە یەکەم جار دەستم بە نووسینی هۆنراوە کرد، بەڵام بە شێوەزارێکی زۆر سادە، بە شێوەزارێکی منداڵانە نووسینەکانم دەست پێ کرد و بەڵام بەردەوام پەرەم بە خۆم دایە و دیوانەکانی ناڵی و دلزار و مەحویم خوێندۆتەوە. ئێستاش بوومە خاوەنی دوو نامیلکە، یەکەمیان بە ناوی ئەو شەوانەی بەدەم نەی تەواو بوون و دووەمیشیان لەژێر ناونیشانی مروارییە کە نامیلکەی دووەمم ئەو مانگەیە چاپ کردیە لە ساڵی 2024 تایبەتە بە منداڵان، کۆمەڵێک هۆنراوەیە تایبەتم کردیە بە منداڵان و لە ڕێگەی ئەو هۆنراوانەوە دەمەوێ ئامۆژگاری منداڵان بکەم و بتوانین بۆ ساتێکی کەمیش بێت لە جیهانی تەکنەلۆژیا دووریان بخەینەوە بە جیهانی خوێندنەوەیان بناسێنین. من وەکو خۆم و داوا لە هەموو نووسەرێک دەکەم کە هەر بابەتێک لە بۆ منداڵان دەنووسن بە سادەترین شێوەزار بینووسن و زۆرترین واتا بدا لەبەر ئەوی منداڵان وەک پەڕەیەکی سپی وان هەر کاتێک کە نامیلکەیەک بخوێننەوە جا چیڕۆک بێ هۆنراوە بێ هەر شتێک بێت پێویستە زۆرترین ئامۆژگاری و پەند لەو نامیلکانە وەربگرن لەبەر ئەوەی ئەو منداڵە لە تەمەنێکی بچووکەوە گەر ئاشنا بکرێ بە جیهانی ڕۆشنبیری و بابەتی بەپێز ئەو منداڵە خۆی دەتوانێت خۆی بەرەو پێش ببات و گرنگی بە داهاتووی خۆی بدا. بێگومان هەر کەسێک کە نووسەر بێت من دەستی ماندووبوونیان دەکوشم چونکە نووسینیش بای خۆی هیلاکەتی دەوێت لە ڕووی جەستەیە نا بەڵام لە ڕووی بیر و هزر و هۆشەوە بێگومان بابەتەکانی منداڵان بە شێوەیەکی گشتی بابەتی پڕ ئامۆژگاری و بەپێزە لەبەر ئەوە دڵنیام کە هەر منداڵێک ئەگەر خوڵق بداتە جیهانی ڕۆشنبیری و خوێندنەوە سوودی زۆر زۆر زیاتر دەی بەتایبەت لەو سەردەمی ئێستا کە زۆربەی منداڵان خولیای تەکنەلۆژیان و لە جیهانی خوێندنەوە و ڕۆشنبیری دوورکەوتوونەتەوە. ئەوە دەوەستە سەر دایک و باوکەکان یاخود مامۆستایەکان کە لە قوتابخانە وایان لێ بکەن کتێبیان لا خۆشەویست کەن و دایک و باوکەکان لە تەمەنێکی زۆر بچووکەوە لە جیهانی تەکنەلۆژیا دووریان بخەنەوە زیاتر کتێبیان بۆ بکڕن هانیان بدەن بۆ خوێندنەوە و بەرەو پێشچوونی خودی خۆیان. بە شێوەیەکی گشتی منداڵان زۆر ئیهمال کراون لە کۆمەڵگای کوردەواری زیاتر منداڵەکان بە شتی بێسوود مەشغوڵ دەکەن لەبەر ئەوەی کە دەبینین جیلێکی گشتی ئەو ڕەخنەیم لە هەموو نووسەرێک هەیە کە جیهانی ڕۆشنبیری لەلایەنی منداڵان و زۆر فەرامۆش کراوە بۆیە دەبینین ئەو جیلەی ئێستا کە بەڕێوەیە جیلێکە کە خۆیان خودی خۆیان نادۆزنەوە ناتوانن داهاتوی خۆیان بنیات بنێن ناتوانن دواڕۆژی خۆیان ببینن تەنها مەشغوڵی تەکنەلۆجیا و ئەلکترۆنیاتن کەوەش زیانێکی زۆر زۆری هەیە بۆیە پێویستە لەسەر هەر نووسەرێک کە چەند گرنگی بە بواری گەوران دەدا و ئەوەندەش گرنگی بە بواری منداڵان بدا لەلایەنی نووسین و خوێندنەوە. گەر ئەو دایک و باوکانی کە خۆیان هۆشیار نینە یاخود ڕۆشنبیر نینە ئەوە لەو کاتەدا پێویستە مامۆستایەکان لە قوتابخانە هانیان بدەن و هەر کاتێک ئەگەر بێت و بە هەوڵی دایک و باوک و مامۆستاکە ئەو منداڵە ئاشنا بکرێت بە جیهانی ڕۆشنبیری بێگومان منداڵێکی زۆر زۆر هۆشیاری لێ دەردەچی سوودێکی زۆری دەبێت بۆ کۆمەڵگە بەڵام ئەگەر بێت و دایک و باوکەکە گرنگی بەو لایەنە نەدەن بێگومان کاریگەریەکی زۆری دەبێت لەسەر ئەو منداڵە و پێویستە سەرەتا دایک و باوکەکە خۆی ڕۆشنبیر بکە خۆی بەرەو پێش ببا ئینجا بتوانێت نەوەیەک پەروەردە بکا. ئەو نامیلکەی دووەمم کە لە ژێر ناونیشانی مرواریە کە تایبەتە بە منداڵان کۆمەڵێک هۆنراوەی زۆر بەپێزی تێدایە کە ئەو هۆنراوانە هەمووی پڕێتی لە پەند و ئامۆژگاری بە زمانێکی زۆر سادە نووسیومە بۆ ئەوەی هەر منداڵێک کە خولیای خوێندنەوەی هەیە بتوانێت کە ئەو نامیلکەی خوێندەوە زۆر باش لە ناوەڕۆکی نامیلکەکەم تێبگا. بە شێوەیەکی تێکەڵاوە هەم هاندانی منداڵانە لە بۆ خوێندن و قوتابخانە و بەرەو پێشچوونی خۆیان و ئامۆژگاری تێدایە کە لە هەندێک شتی خراپ دوور بکەونەوە بە شێوەیەکی گشتی شتی تەربەوی تێدایە لە بیرۆکەم هەیە کە هەر بەردەوام بم لە خزمەتکردنی منداڵانە جا بە دەرکردنی نامیلکەی تر بێت لە بواری شعر یاخود کورتە چیڕۆک بێت کە منداڵان زۆر پێویستیان بەو نامیلکە و کتێبانە هەیە. ئامۆژگاری من لە بۆ هەموو دایک و باوکێک ئەوەیە کە بتوانن تۆی ڕۆشنبیری لە ناخی منداڵەکانیان بچێنن چونکە بە تەنیا هەوڵی ئەو دایک و باوکە لەو تەمەنە بەس نییە ئەو منداڵە گەر بێت و تۆی ڕۆشنبیری لە ناخی بچێنرێ لەگەر گەورەبوونی خودی خۆی دەتوانێت خۆی بەرەو پێش ببا دەتوانێت کەسێکی پڕ لە زانست و زانیاری و تاکێکی زۆر ڕۆشنبیر لە بۆ کۆمەڵگە بەرهەم بهێندرێت لەو کاتەدا.